ارسم نوم يا طيار مياتي ارسم خدي خدي هزا وناس كخدي إذا ودنت ونزا ارقاي كوتا يزي إذا ودنت ونزا ارقاي كوتا يزي إذا ناس مسكنا زار خدي جاي مشكومة أرا وناس مسكنا زار جاي مشكومة أرا وباتشي نبوه وميقى جاي شوالا أرا أو نقونا قالوا خدينا نزندي إيوا وتاقاتوا أنا يدل غاربني يا وخدي ومزي هدي دادك يلا هدي خدي ومزي هدي داد يلا إذا وعوضها أنا ونجورها أقول عوضها أنا ونجورها أقول حمدنا أصير حكي دشا أقول عشا بخا أقول وخنقرا أقول مقهبانا أقول مجانسا أقول خزي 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 نادر خزي إذا وخزي خزي خزي وداد خزي إذا أريق الأباني فرارونا منشا أقر دزا أنينا منشا من علينا وفي يمينك من علينا وفي يمينك خزي مزي خزي داد يلا خزي داد خزي إذا وبصر قدر وصر بنا وك وخي ودربنا ورانا كرا إذا وصر كميا بیسەرانی رادیۆ میلی گەڕیان سلااوتان لێبێت بینەرانی پێیجی رادیۆ میلی گەڕیان سلااوتان لێبێ دەنجێک بۆ ڕەسەنایەتی لەگە کاکە جوان ڕووی باڵەبانە باسی و گۆرانیمانەکە کە ئێستا گوێبیستی بوون ئەڵین ئەوە هونەری ڕەسەنە تەنها ڕیتمەکەیان بەست شەپڵەکەی خۆیانە و نە تەکنەلۆجیات یا بەکاراتوە نە ئیفێکت و نە جیازی دەنگ و نە هیچ شتێک بەڵام بۆ هەتایە بە نەمرێمێنێتەوە لەناو شایشەیە شایش بۆ چەپڵەیە کرایانی بەبێ ئیقا و زەرب یاخوا بەخێر بێن ئەم بەرنامەی من ناوی بەزمەکانی گەڕیانە ڕۆژانە بۆ وشەی گەڕیانمان هەبژە لەبەرەوەی گەڕیان تاکە ناسنامەی هونەر و مۆسیقای کوردیە کە هەڵپەرچەی هەیە ئیقائی هەیە هەڵپەرچەی تایبەت بەخۆی هەیە گۆرانیشی هەیە کەیترەمە لە کووردا ئەوانی تر هەمووی مشتەرەکن ئەڵی دەوڵی 2 لە 4 سەرش بەندەری نازانم چی بەس ئەمەیان تایبەتە بە ناوچەی لەیلاخ و سنەوگە ناوچەکانی کوردەواری و مەریوان و ئەو ناوچانە تقریبان پاوە و سنە و ئەو ناوچەیەم یەگرێتەوە کە هونەرێکی ڕەسەنە لە رادیۆ میلی گەڕانەوە سڵاوتان لێبێ بە خێراتنی گەرمی هەردوو ژەنیاری بەتوانە کە بەڕاستی بۆ ئەم سەردەما ئەمان توانیان شمشاڵەکەی قالەمەڕە و باڵەبان و زەرب و نایەکەی مام حەسەنی نەی و هەموو شتە جوانانە زیینوو بکەنەوە لەگەڵ کاکە جوان ڕووی باڵەبان و کاکە ژەنیاری کوڕی زۆر بە گەرمی بە خێراتتان لەگەڵ میوانێکی زۆر خۆشویستمان لە هونەرمەندێکی میلی دەنگخۆش زۆر جارەمان لە لایڤەکانی خۆیانەوە من زۆر جا گۆرانەکانی خۆ هەن وەرگرتوەوە کە لە لایڤەکانە دانیشتون بۆ خۆشی ئەوش هونەرمەندی میلی دەنگخۆش کاکە خالی دوکانێک کە لە هەمان کاتە ژەنێرێکی بەتوانای ئامێری زەرب و ئامێرە کوردەوارەکانە کا خالی جان تۆش بەخێر بێت. زۆر سپاسانەکەم دەستخۆشیتان لێکم بۆ بەرنامە جوانە هیوادارم هەستە کەوتو بوون و هەر بەرەو پێش بچین. وەڵام سوپاسیەوەکەم حەزەکەم پێش هەموو شتێک کلتورێک هونەرێک هەر لێرەوەتا لای ناڵەشکێنە لای مەزاری قالەمەڕا یادێکی بکەینەوە کاکە جوانڕۆ و کاکە ژەنیار بە یەک پارچە مۆزیکی کوردەواری داخڵە بینی دوا بەدوایەوە میوارەی پڕەکەین لە میلۆدی و گۆرانی ڕەسەن و ئاواز و گۆرانیە جوانەکان ئەچڕی کاکە خالی لەگەڵ ئەو ئامێرە فۆلکلۆریانەیە ئەگە بارێک نەبێ پارچەی مۆزیکی کوردەواری پێم خۆشە باسێکی بچوو لەسەر ئەو پارچە مۆزیکی قالەمەڕەی ڕەحمەتی بکەم. سەرەتا دەستخۆشیمان بۆ ئەم رادیۆ جوانەت و مێدەوارم ئەم رادیۆ لە خزمەتی هونەری ڕەسەنی کوردیا بێ ئەم پارچە مۆزیکی قالەمەڕەی ڕەحمەتی بەداخەوە ئەمە بەیتی سەیدەوانە بەیتی شینجێڕە بەداخەوە لە کوردستانی باشووری خۆمان کردیانەتە سەر خازەکە ئەوە شێوانیانە ئەنی هونەری کوردیان هەلێرە شێوانووە بەداخەوە ئەوە بەیتی شینجێڕە وەختی خۆی بە ئیستەشەوە لە چەند ناوچێکە لە مەراسیمی تعزیە و جەنازەیە بۆش انشاءالله ئەو مەراسیمە بەڕێەکەن قوربانەکەمەوە یەکەم جار نییە خۆ دەزانیت چەندین سیارە و چەندین شێوانیانە خزیانە دەسەری ئەو تەقەتەق و غاز و هینە ئەوە بەڕاستی ناخۆشەوە مهمەوەی لای کەسانی وەکو تۆ کەسانی هونەردۆست و عەبدوڵڵا جەمال سەگرما کە
دکتۆرە هەیە لە مۆزیک و لەلایەن چەندین کەسی جیهانیەوە شمشاڵەکەی خانە مەڕە بووە بە ناسنامەی نەتەوەی کورد و بە نەمری ماوەتەوە. ئومێدەوارم کە بە دڵتان بێت. دەستان خۆش بێ ئەوە ڕەسەنایەتیە ئەوە هونەری کوردیە ئەوەیە کە بەڕاستی من دڵم پێکرێتەوە چەندی ساڵە بەڕاستی ئەمە لەگەڵ ئێوەیە بەتەنیانە لەگەڵ ئێوەیە هەمومان خەباتمان کردو بۆی هونەرە بمێنێتەوە بۆ ڕەسەنایەتی هەر بۆمە بەسەر ڕادیۆ میلی گەڕاندا مەزراوە بۆ ئەوی کە بتوانین ئەو هونەرە بپارێزین خۆتان نەزانن کە شەپۆلێکی چەند خراپەیە بۆ ناشرینکردنی هونەری میلی بە وشەی نەشیاو بە گۆرایی نەشیاو هەندێک کەس تا ئێستا لەوە تێنەگەشتەوە زانای هونەری میلی بەس گۆرانی سەریع وەکو کاکە جوانڕە باسی کردەوە بەیتی
شینجێر بوو چیتری شەیە سەیدەوان سەیدەوانیشی پێڵەن و مەبەستم سەیدەوان و شینجێر ئەمە هەر هونەری میلیە ئەو شەمشاڵە هونەری میلیە قوربان قەتار وەڵاوێسی و خورشیدی و خاوکەر و ئای و لاوک و حەیران و گەلۆ و نازانم عنی چەندی شتی ئەمانە هونەری میلین لەگەڵ هونەری شایی و هەڵپەرچێ و بە چەپڵەوە و بەزمی دووقۆڵی و بەندی جوانش بەندبێژی خۆی لە خۆیان گەورەترین هونەرە بەڵام بەندبێژی ئێستانە بەداخەوەمەی تیکتۆک و سناپچاتەوە ناڵم باسی هونەرێکی جوانەکە وایە کا خارجیان تۆ ڕقەچێ لەسەرەوە هونەری خۆتە بۆ شێوە پاراست دنیام تۆش ئەو هونەرە بۆ شێوەیە شتەوە پەیوەندیەکمان لەگەڵایە کاگاوکارە سڵاو لێ بێ قوربان ئەم کاتەتان باش ئەم کاتە باش جانەکەم ئەلو کاکاوکار جان سڵاو لێ بێ ئەم کاتە باش ئەم کاتەتان باشکار جەزا باش برم زۆر بەڕێزی سڵاو لێ بێ قوربان دەستخۆشی بەرنامەکە لێکە میوای سەرکەوتنتان بۆ خوازم زۆر سپاس بە توی بەڕێز کاکاوکار جان لە چۆ تەلەفۆنەکەی کاکاوکار لە بازیانەوە زۆر ڕێز و سڵامانەیە بۆ خەڵکی بازیانی خۆشەویست و بۆ ئێوە و چەندی هونەرمەندی دەمخۆش و دەنزڵاڵ و ژەنیاری بەتواناشمانێ لە بازیان سڵاوتان لێ بێ لێەوە قوربانم سڵاو لێوێش بێ بە خێراتنی میوانە بەڕێزەکان دەکەم هونەرمەندی بەتوانای شاری سلێمانی کاکە خالی دوکانی و لەگەڵ ئەو مامۆستا بەڕێزانە کاکە جوانڕۆی باڵەبان و کاکە ژەنیاری کوڕی ئێمەش ڕێزمانێ بۆ تۆ کاکاوکارجان هیچ سێبینەکە هەیە لەسەر ڕادیۆکەمانی هەچ پێشنیاری هیچ ڕەخنەیە هەرچێکمان پێ بڵێ ئێمان خێنە سەر چاوەمان و سوود لە شانتان خۆش پێ و هیوای سەرکەوتنتان بۆ خۆشم هیوادارم پەشی ڕادیۆکەتان زیاد بگاتە ناحێ و قەزاگانیش لەبەرەوەی ئێمە لە بازیانین تا ئێستا ئەو پاشی ڕادیۆیە وەکو پێویست ناکاتە بازیان و چەمچەماڵ و دەوروبەری بەو هیوایین ئینشەڵڵا لە داهاتووکی نزیکا و پەخشە بگاتە لای ئێوە ئێمەش خزمەتی هەموو ناوچەکانی کوردستان بکەین سوپاس ئینشەڵڵا پشتیوان بەخوا ئێمەش هیوای سەرکەوتن بۆ هێواخوازن دووبارە دەستخۆشی بەرنامەکە لە بەڕێز دەکەم و بە خێراتنی میوانەکان دەکەم بەخێر بن سەرچاو زۆر سپاس دەکەم کا خالیجان ئەگەر پرسیاریەوە کردکەوە هونەرە میلیە لای تۆ سوپاس بە کاکاوکار بە پەیوەندیەکەی تۆ هەوڵە داوە هەر لەو ڕێچکەی خۆت دانەی دڵنیا بەڵێ وڵا یا ڕاست بڕە وڵی هەنوو کوردیان وا لێ کردەوە لە بازە شێوازێکەوە وایان شێوانەوە کوردنیە بتوانێت بیخاتەوە سەر ڕێزگەی خۆی بەڵام ئێمە وەکو ئێمەمانان و چەند هونەرمەندێکی میلی دەنگخۆشی دەنگزوڵاڵ و ئەو ژەنیارە بەتوانانە چەندین کەس وەک کاک جوانڕۆ کاکە ژەنیار پاراستومانە لەخوا بەزیاب یا خۆسەر من دڵنیام بە توانەکانیەوە دڵنیام لە هونەرە جوانەکەیەوە لەبەرەوە زۆر پێم خۆشە بە پەلە بچینە لایەکی لە بەرهەمەکانیەوە بەو ڕەسەنایەتی و بۆ هونەرە میلیە جوانەوە طبعا کاک ئەحمەد خۆشناوەتی یەکێکە لە دۆستانی ڕادیۆی میلی گەڕیان لە هەولێری خۆشەویستەوە هەڵا کاک ئەحمەد خۆشناوەتی هەڵە بتوان ژمارەی کۆڕەکت دابنێن بەسەر چاو کاک ئەحمەدجان باوەڕکە نوقسانی من زۆر هەوڵی نەمووی پڕکەینەوە خاتوبانە عیرفان یەکێکە لە خۆشەویستانمان کە لە ڕادیۆ بابەن شاوکارمان بوو زۆر سپاسی خاتوباناکەم ئەڵە سڵاوتان دێبێت کاکە میران خەراغی سڵاوتان دێبێت لە قەرەداخەوە سپاس کاکە میرانجان کاکە بەرهەم بازیانی سڵاو ڕێزمی بۆ تامامەزا سڵاو بۆ تۆ وریا محمود چەپچێ گوڵی نردوو ئەچینە لای یەک گۆرانی زۆر خۆش بە بەزمەکانی لە ناو بەرنامەی بەزمەکانی گەڕیان بە زەڕ بوو بە شمشاڵی کاکە جوانڕۆ کاکە ژەنیارجان هەبوو بە شعر مش گۆرانیشی گەڕیان هەیە لە فەلەک هەتاکە فەلەک لە شێساخ سزا هەتاکە پێشکەشەکەم بە ڕادیۆ گەڕیان بەڕێزەکان